فێرخوازانی ئازیز ئەو کاتتان باش لە وانەی 16 هەم لە بەشی هەشتەم مێژوونیە هاوچەرخی پۆلی 12 هەمی وژەی باس لە دەرکەوتنی یەکێک لە زوڵانە گرنگەکانی کوردستانی ڕۆژهەڵاتەکەین کە ئەویش زوڵانەوەی سمکۆی شکاکە. سمکۆی شکاک وەکو کەسایەتیشی گرنگ لە کوردستانی ڕۆژهەڵات لە دوای مردنی باوکی سەرۆکایەتی عەشیرەتی شکاکی گرتە دەست. عەشیرەتی شکاک یەشێک بوو لە عەشیرەتە هەر گەورەکانی کوردستانی ڕۆژهەڵات کە هۆزێکی چەکدار بوون. بۆیە دوای کۆچی دوای باوکی سمکۆی شکاک سەرۆکایەتی زوڵانەوەی عەشیرەتی شکاک دەکات. سمکۆ لە ناوچەکانی خۆرئاوای ئورومیە کە مەڵبەندی نیشتەجێبوونی عەشیرەتی شکاک بوون ژیاوە. لەو ناوچەیەدا سمکۆ وردە وردە وەکو ڕێبەرێکی گەورەی عەشیرەتەکە وەدەردەکەوێت، بەتایبەتیش دوای مردنی باوشی ئیلی بە تەواوەتی دەسەڵاتی عەشیرەتی شکاک دەگرێتە دەست. دوای پاشەکشەی هێزەکانی ڕۆژ ناوچە کوردستانی ڕۆژهەڵات لە ساڵی 1970 لە ناوچەکانی کوردستانی ئێران دەسەڵات و پێگەی سمکۆ بەرەو فراوانی ڕۆیشت، بەتایبەتی ناوچەکانی خۆرئاوای ئورومیە. سمکۆ دەسەڵاتەکانی بەرەو فراوانبوون ڕۆیشت و لە دەرەنجامی ئەو پاشەکشەیەدا چەک و تەقەمەنیەکی زۆری لە هێزەکانی عوسمانی و هێزەکانی ڕووسیش وەدەستکەوت. هەموو چەک و تەقەمانانەی مانەوە لەلایەن سمکۆ دەستیان بەسەرداگیرە، هۆکارێک بوون بۆ فراوانبوونی دەسەڵاتەکانی سمکۆ. سمکۆ شارەکانی خان، شخانێ، شینۆ، نەغەدە، بۆکان، مەهاباد، مێاندوا و سەردەشی ئازادکردنی، ئەو شارانە کە سنوورێکی هێزگە زۆر گەورەیە کەوتە ژێر دەسەڵاتی سمکۆ خانی شکاکەوە. تەنانەت لەو ماوەیدا سمکۆ هەوڵی دا پشتگیری وڵاتە زلێزەکان بەدەستبێنێ. بۆیە سەید تەهای ناری ناردە قونسوڵیەی بەریتانی لە بەغدا وە داوای کرد کە پشتگیری بەریتانیا بۆ زوڵانەوەکەی مسۆگەرکە و داوای لە ڕووسیا کرد کە پشتگیری لە زوڵانەوەکە بە دژی حکوومەتی قاجاری. بەدەر لەوانەیە شتەمەن لەو قۆناغەدا لە ئێران لە سەرەتای سەدەی بیستەم ڕووداوێکی گرنگ ڕوودا، ئەویش کە کۆتایی هاتنی بنەماڵەی قاجارەوە هاتنە سەرکاری بنەماڵەی ژینوێ لە ئێران کە بریتیە لە بنەماڵەی پەهلەوی بەستەکەداتی ڕەزاشای پەهلەوی. ڕەزاشا هەر لە سەرەتای دامەزراندنی دەسەڵاتەکەیدا یەکەمین کارکاوڵی بوودا کۆتایی هاتن بوو بە دەسەڵاتی سمکۆکانی شکاک. لەبەرەوە ڕەزاشا لە دانیشتنێکدا لەگەڵ سمکۆ هەوڵدا کە قەناعەت بە سمکۆ بێنێ، کۆتایی بە جوڵانەوەکەی بێنێ بۆ خۆی. بەڵام تەمەن سمکۆ هەرچەندە دەیتوانی لەو دانیشتنەدا ڕەزاشا بکوژێ، بەڵام ئەو کاری ئەنجام نەداکەوە. مێژوورستانی کورد بە هەڵەیەکی گەورەی دادێنێ، چونکە کورد لە دەسەڵاتی ڕەزاشا ڕزگاری دەبوو. ڕەزاشا بەهێزێکی زۆرەوە پەلاماری سنوورەکانی سمکۆیدا، بەڵام بە هاوکاری هۆزەکانی کورد سمکۆکانی شکاک توانی و هێرشت تێک شکێنێ. لەو ماوەیدا سمکۆ تەنانەت هەوڵی ئازادکردنی شاری سنەیدا بەڵام سەرکوتنی بەدەستهێنا. هاوینی ساڵی 1922 شەڕی گەوری شەرکایازی لە نێوان هێزەکانی سمکۆ ئێراندا دەستی پێکرد، چونگە ڕەزاشا دەسەڵاتی سمکۆی بەلاو قبوڵ نەبوو، بۆیە هەمیشە لە هەوڵدا بوو بۆ کۆتایی هاتن بە جوڵانەوەکەی. تەمەن لە شەڕی گەوری شەرکایازی ساڵی 1922 سمکۆ شکستێکی زۆر گەورەی هێنا و ناوچەکە بەتەواوەتی کەوتە ژێر دەسەڵاتی ڕەزاشا. و لە شەڕی شەرکایازیدا سمکۆ بەناچاری پەنای بردا بە کوردستانی تورکیا، تەنانەت لەو شەڕەدا خێزانەکەی و کوڕەکەشی کوژران. بۆیە سمکۆ بەناچاری پاشەکشێکی بۆ ناوچەکانی کوردستانی تورکیا و لێوەش تورکەکان هەر وازی لێنان. بۆیە بەناچاری لە ساڵی 1923 سمکۆ دێتە سلێمانی و لەلایەن شێخ مەحموودی ئەفیتەوە ڕێڕەسمێکی گەورەی بۆ ئامادە دەکرێت. تەنانەت لە دەروازەی شاری سلێمانی بەخۆشی هاتنی سمکۆ تۆپ دەتەقێندرێ وەکو یەکێک لە مەلیکانی دنیا پێشوازی لێ دەکرێت. بەڵام تەمەن سمکۆ بۆ پاراستنی دەسەڵاتەکەی شێخ مەحموود و بارودۆخی نێودەوڵەتیش لەو کاتە گونجاو بوو، بۆی سمکۆ زیادی دەکرێت. لە ساڵی 1925 بڕیاری هەڵگیرسانەوەی شۆڕشیدا بڕیاری دا کە شۆڕش لە کوردستانی قاجاری ئێرانی دەست پێ بکاتەوە. بەڵام دەوڵەتی ئێران پلانی بۆدانا دوای ئەوەی کە لە ساڵی 1923 لە پلانێکدا بڕیاریدا کە سمکۆ وەکو فەرمانڕەوای کوردستانی ئێران دەستنیشان دەکرێ، بۆیە داوایان نەکرد کە بۆ گفتوگۆ لەسەر ئەو بابەتە بێتە شاری شنۆ. بەڵام لە پلانێکی تسنۆکانەدا لە شاری شنۆ سمکۆخانی شکاک بە شێوەیەکی زۆر نامرۆڤانە بەدەر لە هەموو عورفێکی سیاسی سمکۆخانی شکاک شەهید دەکرێت، و بۆ شێوەش لە ساڵی 1930 کۆتایی بە جوڵانەوەی سمکۆخانی شکاک دەکرێت، یەکێک بوو لە جوڵانەوە هەرە گەورەکانی ناوچەکانی کوردستانی ڕۆژهەڵات. لە دەرەنجامی ئەوانەیەدا دەگەینەوە بڕوای کە دوای مردنی باوکی سمکۆی شکاک دەسەڵاتی عەشیرەتی شکاک دەگرێتە دەست، و سمکۆ ناوچەکانی خۆرئاوای ئورومیە دەکاتە مەڵبەندی سەرەکی زوڵانەوەکەی. و لە ماوەیەکی کەمدا دەسەڵاتی خۆزێی لە ناوچەکانی شنۆوە هەتا وەکو مێاندوا دامەزان کەەوە سنوورێکی گەورە و فراوان بوو، و بەرژەوەندی وڵاتانی زلێس لەگاڵ مانەوەی سمکۆخانی شکاکدا نەبوو. هەر بۆیە لە شەڕی گەورەی شەرکایازیدا سمکۆی شکاک توش شکستێکی زۆر گەورە دەبێت و بەناسەری دەکشێتەوە بۆ سنوورەکانی تورکیا،
ولا پلانی چی رخراو دا سمکۆشکان اشکال دوا اوی که بالینی پیداری بکریت فرماران اشکان کردستان روشلات لشاری شنو لنان کار بزستان ایران و شهید دکریتو کتایی بزولان او که دید سپاس بۆ گوێگرتنتان.